بینرانی بەڕێزم کاتەوە هەموو کاتێکتان شاد و کامران خۆشحاڵین کە لە بەرنامەیەکی نوێ لە هەفتەیڤینێکی نوێ لە گەڵتان دەبین. هەفتەیڤینی ئەم جارەمان لەگەڵ باڵوێزی وڵاتێکە، وڵاتێک کە یەکێکە لە وڵاتانی زلهێزەی ناوچەکە، لەگەڵ ئەوەی کە نفوسی خەڵکەکە یەکجار زۆرە، بەڵام توانیوێتی شوێن پەنجەی خۆی لە هەموو بوارەکاندا دیار بێ. وڵاتی هەندستان، هەندستان ئێستا یەکێکە لە دەتوانین بڵین لە زلهێزەکانی جیهان لە هەموو بوارێکدا، نەک هەر بواری سەربازی بەڵکو لە بواری تەکنۆلۆژیشدا. بۆیە خۆشحاڵین کە ئێمە ئەم هەفتەیڤینە لەگەڵ زۆر بەڕێز پراشانت پیسێ، باڵوێزی هەندستان لە عێراق، لە کوردستان، لە هەولێری پایتەختەوە لەگەڵیاندا ئەنجام دەدەین و بانەوەی گفتوگۆیەکی چڕ و پڕ لەسەر پەیوەندیەکانی هەندستان لەگەڵ هەرێمی کوردستان بکەین. جەنابی باڵوێز، گەلێک گەلێک سوپاس بۆ ئەم دیدارە و بۆ ئەم هەفتەیڤینە لەگەڵ کوردستان 24. زۆر بەخێر بێن بۆ کوردستان. زۆر سوپاس بۆ ئێوەی بەڕێز، زۆر سوپاس بۆ ئامادە بوونتان لێرە و زۆر خۆشحاڵ و هەموو کە لە کوردستان 24 لە ستۆدیۆکانی کوردستان 24 زۆر دڵخۆشم کە لە ستۆدیۆکانی ئێوە ئامادەم و دڵخۆشم بۆ ئەوەی قسە بکەین. زۆر چاکە جەنابی باڵوێز، من دەمەوێت لە پرسیارێکی گشتییەوە دەست پێ بکەم. هەندستان لە بواری پزیشکی زۆر باڵادەستە لە بواری تەندروستی و خەڵکێکی زۆریش لە کوردستانەوە سەردانی هەندستان دەکەن بۆ چارەسەر. دەمەوێت بزانم ئێوە لە چ ڕوویەکەوە دەتانەوێ هاوکاری خەڵکی کوردستان بکەن تا بچنە هەندستان و ئەوان لەوێ چارەسەری پزیشکی وەربگرن. بەڵێ، خەڵکێکی زۆر لە کوردستان دەچن بۆ هیندستان بۆ چارەسەری پزیشکی. لە ڕاستیدا ئێمە نزیکەی 5000 ڤیزا دەدەین بە خەڵکی ساڵانە. ئەمە شواتە نزیکەی زیاتر لە 5000 کەس دەچنە هیندستان، چونکە ئەم ڤیزانە ڤیزەی چەند جاری و دەتوانن زیاتر لە جارێک سەردانی هیندستان بکەن. وەک دەزانن سیستەمی تەندروستی هیندستان زۆر پێشکەوتووە و نرخینەیەکی باشی و کواڵیتییەکی زۆر بەرزی هەیە بە بڕەپارەیەکی باش ئەو خزمەت گوزاریانی کە لە نێوان نەخۆشخانەکانی هیندستان پێشکەش دەکرێن. زۆر کواڵیتێکی زۆر باشیان هەیە. بەشێک لەو نەخۆشخانە نەخۆشانی سەردانی هیندستان دەکەن بەهۆی نەخۆشی دڵەوە، نەخۆشیەکانی دڵ و نەخۆشیەکانی شێرپەنجە و چەندین کێشە و ئاریشەی دیکە و چارەسەری تایبەت بە شێرپەنجە. ئێمە بڕوامان وایە ئەم نەخۆشانە سوود دەبینن لەو سپۆڕیانەوە، لەو چارەسەرە باشانی لە هیندستان پێشکەش دەکرێن و دەگەڕێنەوە هەرێمی کوردستان. و سیاسەتی ڤیزای ئێمە لە کونسوڵخانەکەمان لە هەولێر زۆر ڕوونەوە. ڤیزاکان لە ماوەی 48 کاتژمێردا دەگەڕێنەوە، هیچ کێشەیەک و هیچ دواکەوتنێک نیە لە پێدانی ڤیزا. هەندێک جار ئەوەی کە ڕوودەدات بەشێک لە نەخۆشخانە کانی هیندستان دێنە هەولێر و بەشەکانی دیکەی هەرێمی کوردستان، ئەوان نەشتەگەریەکانیان لێرە ئەنجام دەدەن، لە هەولێر ئەنجام دەدەن و لە بەشێک لە نەخۆشخانەکاندا. بۆیە بڕوام وایە ئەمە زۆر باشە کە لە بریە ئەوەی بچیتە هیندستان بۆ چارەسەر پزیشکە هیندیەکان دێنە هەرێمی کوردستان و نەشتەگەریەکان لێرە ئەنجام دەدەن. 15-20 ڕۆژ لێرە دەمێنن، هەموو تەواوی تیمەکە و پەرستارەکان لە هیندستانەوە دێنە ئێرە و چارەسەرەکان پێشکەش دەکەن. لایەنێکی دیکەوێ کە من دەڵێم هەماهەنگی تەندروستیە کە بەڕێوەبردنی نەخۆشخانەکاننا. بەشێک لە نەخۆشخانەکانی ئێمە لە هیندستان حەز دەکەن بێنە ئێرە و بەڕێوەبردنی نەخۆشخانەکان بگرنە ئاستۆ لە کوردستان و بەڕێوەیان ببن و باشترین خزمەتگوزاری پێشکەش بکەن. وەک دەزانین تەکنەلۆژیایەکی زۆر پەیوەندی بە هەیە بە دیجیتاڵکردن هەیە و خودکاراکردن هەیە لە نەخۆشخانەکاندان. ئەمانا چەمکی نوێن لە بەڕێوەبردنی نەخۆشخانەکاندا و دەکرێت ئێمە دابینی بکەین لە ئەی هەتاوەکو زێت چارەسەرەکان پێشکەش بکەین. و لە ڕاستیدا گفتوگۆ هەبووە لەم بارەیەوە لە بەیان پزیشکانی هیندی لەگەڵ نەخۆشخانەکانی هەولێر و سلێمانی و دهۆک. زۆر باشە. کەواتە جەنابی باڵوێز، ئێوە جگە لە چارەسەری نەخۆش کە لە کوردستانەوە دەچنە هەندستان، دەتانەوێت چۆن هاوکاری وەزارەتی تەندروستی هەرێمی کوردستان بکەن، چۆن ژێرخانی تەندروستی لە هەرێمی کوردستانیش بەهێز بکرێ، لە چ بوارێکی تردا دەتانن
هاو کاری بکن. بله من برام وای اما دست پیش خریه که زور باشه چون که پیوسته اما ام جوره همه هنگیا نمانه بیت لراستی دا اما لپیوندی دا بونه لگل وزارتی تندرستی حکومتی هرمی کردستان و دمانه وید یا داشته که لکته گیشتن واجو بکن بو همه هنگی زیاتر که پیوسته همه هنگی و هاو آهنگی هبیت و آلو بوری زیاتر هبیت لنو نردلو اما خلی راهنانیش پیش کشده که ام با پزیشکانو با اوی بتوانن برو پیش و بچن خلکی که زور ها بوا لحرمی کردستان که لهندستان راهنان یا پیک روا لچندین لینی پزیشکی اوا لن برای برنی نخوش خانه کن و چار سری سروشتی و برای برنی پیکتا کن و اما نه هموی زور گرینگ بوا و چندین آلوگوری گرینگ بوا لنوان پزیشکانی کرد و پزیشکان و ستافی نخوش خانه کنی هندستان بوا دلنیم اما نه لماوی دعاتو دا الگوری زیاتر دا بیت لبرجواندی پزیشکانی هرمی کردستان و پیشنیازی ایما اوی بتوانین زورک لپسپورکانو لپزیشکانی هرمی کردستان راهنانیان پیپکن لهندستان با اوی بتوانین بشکل نشترگریه کانی وک گواسنوی کلیو گواسنوی جگرو چندین بابتی دیکی تکنیکی وکو نشترگری روبوتی انجام دن مخوانو شوازی زور هی بای همه هنگی باش بکریتن لسکتری تندرستی لنیوان خوشخانه کنی هندستان و هرمی کردستان. جنابی بالویز اگر گواز لبواری تندرستی بینین هندستان لبواری تکنولوژی زور بالای که دلیم تکنولوژی لهمو بوارکانی تکنولوژی لو بواره لبواری تکنولوژی جا هر بشه چی به چون بشه شیوه لطانوه هاوکاری هرمی کردستان کن با اوی که هرمی کردستانش لبواری تکنولوژی هنگاوی گورب نید. بله وقت دلین هندستان بشه که زور به نوبانگی تکنولوژی و بایو تکنولوژی بشه که اندازیارانی اما با کمپانیای و دولتی لنیو هندستان و لدرو هندستان کرده کن بگمان اما دستوانین ام پسپوران نمان بگوازن و با هرمی کستان با دیاری کراویش لخولکان راهنان داو سکولرشیپ کن اما 75 سکولرشیپش کشی قطابیانی عراقی دکن و امش با بکالوریوس و ماجستر و قطابیانی دکتورای لهمو فیلدکانی وکو چندین بابتی جیاوازی پزیشکی و درمان سازی و چندین بواری دیکه ایما راینان پیش کشده که اینو قطابیانی دکتورا هن که کورسی که 4 ساله دستنه هندستان لگل خزانه کن یعنو ایما تواوی خرجی کن یم سکولرشیپی هن بودا بیندکن لنیوشان دا گشتی نیو دولتی دتوانن بسنه هندستان و لوی فیر بنو سود ببینن لو ازمونانه ایما اما نه ام سکولرشیپانن که تای خرجی کن یم دا بیندکن بویا براستی داوه لقطابیانی کرده کم سود لم پروگرامان سکولرشیب بینن لعنی که دی که کار با دستان حکومیه اما کار با دستان حکومت راهنانیان بوده کن و خلکی بازدگان راهنانیان بوده کن تناند خلکی گنجش که چون بتوان کاری خوی اندس پیبکن لهندستان اوی که اما پیدالین لهندستان کاتی خوی رنگم دم چو رکت پی بلیم کرتی گشتی زور بنا بانگ بو هم کسی اگ دیوید ستا کرتی گشتی و با حکومت کار بکرد بایه اما حوال من ده عبوری خو من له 3 سال رابر دو دب که نکرتی کتابت و خلکی استاد چاوین لکرتی تایبت بیتن بلا میستا امش گو راو استا خلک نایبت نلب کرتی گشتی نلب کرتی تایبت کار بکن دیانوید کاری خوی انه بی بازرگانی خوی انه بیت جماری اکی زوری گنز هیا که دیانوید کاری خوی اندست بیب کن وی پیدالین بزنزی خوی انه بیتن لزور بواری زیواز دا زور گیرین یک امانه رنوینی هم پی بدریتن بو اوی دست پیش خری سرکوتی انه بیت اما تکنولوژی زور بکردین زیرکی دست کردی زیرکی روبوتی و چندین بابتی دی که ویرچوال ریالیتی و همو ام بابتان و چندین لعنی دی که جیوازی تکنولوژی بکردین لسران سری جیان دا و وقت دزانید لعنی دستان اوی که اما پیدالین زانستی تکنولوژی و امانه زور گیرینگن زور بنابانگن خلکی که زور خوازیاری اون و حزب بیرکاری و حزب فیزیا و درمان سازی دکن و دتوانین ام پسپور یا نه و بشی پیبکن نرلیب لعاستی حکومت و لعاستی کرتی تایبت و تناند زنکو کانیش لعاستی زنکو کانیش با اوی بتوانین آلوگوری نیوان زنکو کان هبیتو دتوانین ام پسپور یا نه بهینین با کردستان لعنی که دی که اوی که من دمید باسی لیوب کم اوه با دیجیتال کردنه
بە دیجیتالکردن لە هیندستان زۆر بەرەو پێشەوە چووە لە چوار پێنج ساڵی ڕابردوودا ئێمە بەڕاستی لە بواری دیجیتالیدا زۆر بەرەو پێشەوە چووین فینتێک زۆر بەرەو پێشەوە چووە ئابووری تەکنەلۆژی زۆر بەڕێوە چووە ئەوەی کە ڕوودەدات لە هیندستان ئێمە بووبینە بوونەتەوە وڵاتێک کە هیچ پارەی نەختینە بەکار نایەت و لە ڕاستیدا هەموو ئەو ئاڵوگۆڕیانەیە کە هەن ئێمە بە شێوەیەکی گشتی ئەوەی بەکاردێنین کە پێی دەڵێن ئابووری دیجیتاڵی خەڵکی پێویست ناکات تەنانەت کریدیت کاردەکانیشیان بەکار بێنن تەنیا پێویست دەکات سکان بکەن ئەو بارکۆتانە سکان بکەن لە ڕێموبایلەکانیانەوە تەنانەت کەسێکی عەرەبانە چی بچووکیش کە شتێک دەفرۆشێت بە چەند دۆلار و چەند سنتێک دەفرۆشێت چەند دینارێک دەفرۆشێت پێویست ناکات پارەی کاش بەکار بێنێتن من دەمەوێت باس لەوە بکەم کە ئێمە چۆن ئەم بەرەو پێشچوونە گرنگانەمان بینی لە تەکنەلۆژیای ئابووری و داراییدا چۆن توانیمان ئەمە بە دیجیتاڵ بکەین و بەرەو پێشەوە بچین وا بکەین کە سیستەمی پارەدان زۆر ئاسان بێت و زۆر خێرا و شەفاف بێتن لە ڕاستیدا ئەوەی کە ڕوودەدات تەنانەت لە لایەنەکانی دیکە و لە لادێ بچووکەکانی هیندستان هەموویان پارەدانی دیجیتاڵی بەکاردێنن لەبری ئەوەی کە پارەی کاش بدەن بۆی ئەمە زۆر کار ئاسانی کردووە زۆر خێرە سیستەمی بانکی ئێمە لە ڕاستیدا بەسراوەتەوە بە ئاپەکانی مۆبایل و دەمەوێت باس لەوە بکەم کە هاوبەشیکردنی ئەم تەکنەلۆژیانە و ئەم سیستەمی پارەدانە دەمانێت لەگەڵ عێراق هاوبەشی پێ بکەین و بەڕاستی سودمەند دەبێت بە بڕوای من لە بواری ئابووری و لە بواری داراییداوە دەکرێت ڕاستەوخۆ سوودی هەبێتن بۆ خەڵکی زۆر هەژار بۆ ئەوەی بتوانن خزمەتگوزاری باش هەبێت لایەنێکی دیکە ئەوەیە کە بەڕێوەبردنی ئەلیکترۆنیە بەڕێوەبردنی حکومەتە لە ڕێ کاروباری ئەلیکترۆنیەوە کە زۆر خێرام زۆر ڕاگوازراوە ئەم خزمەتگوزاریانە زۆر بە خێرایی پێشکەشی خەڵک دەکرێن و کەرتی گشتی دەکرێت بە ئەلیکترۆنی بکرێت و ئێمە ئەمەمان هەبوو لە هەموو لایەنەکانی پەروەردە و تەندروستی و لە دابینکردنی خزمەتگوزاریەکانی وەک بەڵێننامەی لەدایک بوون و بەڵێننامەی کۆچی دوای و چەندین خزمەتگوزاری دیکەی وەکو پاسپۆرت بۆ خەڵک دابینکراوە بۆ ئەوەی خزمەتگوزاریەکانیمە لە بەرژەوەندی خەڵک بێت و خەڵک سوودی لێ ببینن و چەندین تەکنەلۆژیای دیجیتاڵی بەکاردێنن بۆی دەستمان بە خەڵک ڕابگە و دەمێن ئەم تەکنەلۆژیانە هاوبەش بکەین لەگەڵ هەرێمی کوردستان جنابی باڵوێز من دەمەوێ پرسیارێکی کە لەسەر پێکەوە ژیان بکەم بە خۆت دەزانی هندستان وڵاتیشی پانوپۆڕە سەر و ملیارێک نفوسی هەیە نەتەوەی جیاواز ئاینی جیاواز ئاینزای جیاوازی تیایە و هەموو پێکەوەشین بەڵام پرسیارەکەی من ئەوەیە لە کوردستانیش ئێمە نەتەوەی جیاواز ئاین و ئاینزای جیاوازمان هەیە ئەم پێکەوە ژیانەی لە کوردستان هەیە ئەگەر بەراوردێکی بکەین لەگەڵ وڵاتانی دەور و پشت ئەم پێکەوە ژیانە چۆن دەبینن دەزانیت هیندستان وڵاتێکی زۆر هەمەچەشنە و وڵاتێکە کە زۆرترین ژمارەی دانیشتوانی هەیە کە 1.4 ملیار کەس هیندستان بە نزیکەی هەموو ئاینەکانی تێدا کە لە جیهاندا بوونیان هەیە من دەڵێم ئێمە وڵاتێکی هەمە کەلتوری و هەمە زمان و هەمە نەتەوەیی و هەمە زمانین بەڵام هیندستان لەگەڵ ئەمەشدا وڵاتێکی یەکگرتووە یەک وڵاتی یەکگرتووە ئێمە شانازیەکی زۆر دەکەین بە هەمە چەشنی و دروشی ئێمە ئەوەیە یەکگرتوویە لە هەمە چەشنیدا سەرەڕای هەموو هەمە چەشنیەکی ئێمە هەمانە بڕوامان وایە ئەمە هێز و توانای ئێمەیە بڕوامان وایە ئێمە لەو هەمە چەشنەدا لە ڕاستیدا سوود دەبینین زمانی جیاوازمان هەیە بی زمانی فەرمیمان هەیە کە بەڵام لەگەڵ ئەوەشدا زیاتر لە 1000 دیالێکت و زاراوە هەیە و 7 ئاینی سەرەکی هەن بەڵام چەندین باوەڕ هەیە نزیکەی هەر 200 مەترێک خواردنی جیاوازمان هەیە شێوازی قسەکردنی جیاوازمان هەیە بڕوام وایە شێوازی جیاوازی دەربڕینی هەستەکانمان هەیە هەمە چەشنی زۆر هەیە جیاوازی زۆر هەیە بەڵام لەگەڵ ئەوەشدا خەڵک بەیەکەوە دەژی بڕوامان وایە ئەمە دروشمی ئەمەیە لەگەڵ ئەوەشدا ئەوەی کێ گرینگە بۆ ئێمە نەریتە دیموکراتیەکانە ئێمە سەربەخۆیمان لە بەریتانیا وەرگرت لە 1947 زیاتر لە چەندین ساڵە ئێمە هەموو پێنج ساڵ جارێک هەڵبژاردنمان دەبێت خەڵک بەشداری دەکات لەم پرۆسە دیموکراسیە و حکومەت هەڵدەبژێرن لەم دوایانەدا ئێمە هەڵبژاردنێکمان هەبوو کە گەورەترین هەڵبژاردن بوو لە جیهان زیاتر لە 1 ملیار
خلق مافی دنگدانی آنها بود لام جمارش نزدیکی 65 لصدی بچداریان کرد ل هلب جاردن کند. آمش واتا 650 میلیون کس بچداری ل هلب جاردن کرد. اما هلب جاردنی که زور زخم و گوره بود بلام خلق خوازیار بون بوی بچداری بکند لام پروسه دموکراسی برامایا اما بهیزی امن نشان داد. اما ما خلق من گفتوه که هندستان براستی نمونه که با اوی که چون بتوانی زندو بومینی تا و لدوخی که لدوخی جاوازه کنده چون که دموکراسی تاکه چار سره با شوینی که آوا همه چشنده بایه لراستی ده اگر بچی ده بچوکترین لده هندستان ده بینید که اما خلقی کریستیان من هیا مسلمان من هیا هندوز من هیا بودی من هیا آینی جاواز من هیا لگل اوجده پیکو در جین ام پیکو جیانی لکردستان ده بینی اما یا چون ده بینی چونی ده نرخینی من برام وای بله کردستان به همان شیوه که دتوانم بلیم هندستانی که بچو که کلا راستی ده بله هاو شیوه انزور هاو شیوه بله بله من برام وای لکچونی زور هیل نیوان کردستان و هندستان و دلنیام کردستان و زندو ده منه تو و دتوانین امشان نازی بخوبون نمان هبیتن که بله ایما کمالگه که همه چرشنی و لراستی ده ایوا پیک و جیانی که باشتانه جنبی کنسول من دلنیام ایوش زانیاری تن لسر و هیه رجع مکانی پیشوی عراق هریمی کردستان این ویران کرده بود زیاد لچار هزار گند ویران کرده انفال کرده چیمیا باران کرده بلام برنامه سروش حکومتی هریمی کردستان کابینه نوهم مسرور بارزانی دیوه جرخانی هریمی کردستان جاری چکه ببو جنه تو بو اوی تنها پشت به نوت نبستره ام هوله چون ده نرخینن ام هنگاوانه کردستان برو چو ده با چون ده توانه ام جرخانه بی بوژینه تو و اپکا جاری چی که کرد بو خوی جاری چی که سر لنوی پشت بخوی ببسته تو بله برامای اما زور گرینگ که سبت عبود یک تمه چشم که پشتیوان بستن به نود برامای چی دی که کاری که باشنی و دست پیش خریکانی سرک وزیران زیگی سرنزن زور گرینگ که اوی سیکتر نانوتی کن برو پیش و بین و سرک وزیران برامای زور باشوتوی تی که بردوامی او جیانو گرانی کشو هوا آلنگاری نو بوی پیوسته ایما وزی نوی بونو من هبت نو لچندین سکتری دیگه دا مبرهنم که لعنه که دیگه گرنگ اما یکا با دیجیتال کردن که دست رابگاد با لعنه کانی دیگه کومالگا لعنه بانکی و بابتا کانی دیگه امانه زور گرنگ و دست پیشخری زور گرنگ که دست پیشخری هم بکراو لعن سر کرده اتی سروک وزیران و دلنیام خلکی هرمی کردستان سود لم دست پیشخریانه جاوازانه ده بینین لراستیج ده هندستان لبری پیش کردنی چار سرکان بو هرمی کردستان لبواران ده تنانت لبواری کار باش دای ایمه پیوستی ما به پیوری زیره که به طور کار بای زیره که و چندین بابت دیکش که من برام وای پیوسته چندین هنرده دی که معنوی کرسته دی که هنرده بکنی زگل نود لحریمی کردستان و با پرچکانی دی که جیهان برام کردستان و حکومتی حریمی کردستان بارسته دروز دادارون با ام بابتو و زور سود دبینی همه چشن کردنی آبوری و بیستر کردنی آبوری خومن جنابی بالوست هندستان ملیار و نیویک خالکی تیاده درشی من دلنیام هر هموشیان موچور ناگرن کار با حکومت ناکن دمه بزانم ایو دتانه چی بگنجی کرد بلین تا پشت بخوی ببسته سود لتکنولوژی آور بگره خوی دروس بکا هم ولات کشی دروس بکات بله هر چند دمه ولاته که بچو که بلام لباره جماره دانشتوانه و اما جماره که زور باشه و براورد لگر ولاتانی اوروپی داگر ببینید لأوروپا یک میلیون دو میلیون سه میلیون هیا بلام ببرای من ایو زیادت لشش میلیون بوه اما جماره که باشه دانشتوانه و برو دتوانم همه هنگی بکن زور باشه سر چند دمه
آبوریکی زور به زمان همه لگال آواش دای ایم پیوندی کی میجوی زور به زمان هلی نوان هر دو کمال گا کمان داو سیا لکچونی کی زور باش من هلی بواری کلتور و بوارکانی دی که دا اما نه اولانان که دا توانین ایم چار سر پیش کرش بکن زی که ده هزار هندی لیران کردکن و همه انگی دکن لگال آبوری هری میکرسان و هاو کارن اوان خزمت گزاری کانیان لسکتر جاوز رکن دا پیش کرش دکن و لهمان کاتیش داخل که کی زور و بازرگانی کی زور دستن هندستان اگر للاینی کی دیاری کراو کار بکن که پیویستی با پسپوری تی به بیتن بلا دابین کرنی تکنولوژیا برای و بردنی نخوشخانکان یا خود درمان سازی وقت زانی درمان سازی ل لهندستانی که که لولات حالا زلیهزه کن لبو بره نانی درمان سازی و لراستی داد دنگو ترید که هندستان درمان خانه جیهانه ایمه صدا زیادر لصدا شستی بره همه درمان سازی کن من هنارده ده کن و دتوان پیشکش شرمی کردستانی بکن و امریکان یا پیشکش بکن و تنانت پروفیسر کنش من بینی نیره ده زانین زور یک لزنکو کن لیرانه لرمی کردستان ده کرد چندین پروفیسوری هندی بین لیر کار بکن نو لچندین بواری جاوزی برای بردن نو برای بردنی کارسازی و چندین لعنی دی که ایمه دا توانین چندین خزمت گزاری تن پیش کرش بکو او با توانای مروفاتی و هزی مروفه کن برو ما هیچ سنوره کنیه و چندین لعنی جاوزی که ایمه بتوانین همه هنگی بکن و جبه جب کن جنبی باویس دمیوه اگر امن با راشکاوان پی بلی پیوندیکانی حریم کردستان و هندستان زور بهیزن چون دکره پره بم پیواندیانه بدره لنوان جا حکومتی هرمی کردستان هرمی کردستان بگشتی لگو هندستان چون دتوانین پره زیاتر بم پیواندیانه بدین بله من بروام موال اکتگیشنه کی بهیز هی لنوان حکومتی ایرو حکومتی ایما بروام و ایما لراستی دا پروگرامی زور دیاری کرا و تایبت من پیشکش با کردستان کرد و پیشکش خلکی گنج کرد و لراستی دا دست پیش خیریه که با آلو گوری خلکی گنج لحره می کردستان با هندستان و لهندستان و با حره می کردستان دست پیش خیریه که دی که اوه ایما دا ما نویتن بابت یک پیشکش بکن لبواری دا هنان دا و چون بتوانین کارسازی به هز بکن لراستی دا چند کسی که پسپور دین حرمی کردستان لهندستان و دا توانن او پسپور یعنی اندابی بکن بوی باس لو بکن چون بتوانین بازرگانی خو من داب مزرین و کار بکن بطبطی بو خلکی گنز به من شوی که ایم پیدالین لعنی که پیدالین پیگی و برهنان و یا خود دهنان و چندین دستی کار ده بیتن لیرانه با دیاری کراش ایمه ده منوی سر انزمان لسر خلکی گنز به و آلوگوری خلکی گنز هبه با دیاری کراش سر انزمان لسر آفرت و برو پیشتونی آفرت و بحث کردینی توانکانی آفرتان هبه ده منویت آفرتانی گنز بسن هندستان و راهنان یا پی بکرید لچندین بواری جیعواز ده بوی با برای من اما لعنه که حزده کم زختی لب کن و لهمان که کنی داتو من دا با ولامی پرسیار کن ولام دمی بیم و سر خالی کیتر چون دتوانن بواری خویندن نکر دا بواری تندرستی بواری خویندن با گنجکانی ایم و با خلقی کردستان گنجی کرد بین لهندستان بخوینن چون دتوانن او بواریان با بررخسینن اول بنتی گیز بله یک کلشته کنه و من دلم دو پروسه من ایم سکولرشیپی تواو پیشکشی به خلکی قطابیانی کردستان دکین پروسه یکی زور آسان و پروسه یکی زور خود کارانه پورتال که یک قطابیانی کرد توان دوا کاری پیشکش بکن بو سکولرشیپ اگر زنکو کم پسندیم بکن ده توان بشدار بلنگل زنکو که دواتر ایم سکولرشیپ یکانیم بو دابین دکن لنویشن ده گشتین دولتی ده توان بسن هندستان لسر خرزی و حکومت هندستان ایما خرزی معنوی هم پیدا دینو کری خویندنی هم پیدا دینو هموش تکی هم بودا بینده که ماوی معنوی هم لینسان اما ریگه که و ایما ویزای خورایی هم پیش کشده که هنده جار اوان به طبعتی اوانی که قطابی دکتوران که اوان لگل خیزانکانی خویانده چین ایما
فیزایان بۆ دابین دەکەین ویزای دوورمەوە دا بۆ چوار ساڵیان پێشدەدەن ئەوان دەبنە بەشێک لە تێکەڵبوون لەگەڵ کۆمەڵگەکە ئەمە ڕێگەیەکە ڕێگەکەی دیکە ئەوەیە بەشێک لە قوتابیان خۆیان دەچنە هیندستان بۆیە ئێمە لە ڕاستیدا ڕێنوینیان پێشکەش دەکەین کە چۆن بتوان بچنە چەند زانکۆیەکی دیاریکراو لە هیندستان و خزمەتگوزاریەکانی ڤیزا بۆ قوتابیانی کورد زۆر ئاسان و لە ڕاستیشدا هەندێک شار هەن لە هیندستان کە ژمارەیەکی زۆر قوتابی کورد لەوێ دەخوێنن چەندین بواری جیاواز دەخوێن من دەزانم کە سێ چوار شار هەن بە دیاریکراوی مۆمبای کونای حەیدەرئاباد و بڕوامایە کێرلا ئەمانە ئەو چوار شارن کە ژمارەیەکی زۆری قوتابی کورد دەچن و لەوێندەرێ بە نزیکەی دو بۆ سێ چوار ژیانیان لەوێ بەسەر دەبن و ڕادێن لەگەڵ شێوازی ژیانی هیندی و شێوازی خواردنی هیندی و دەبنە باشترین باڵیۆز بۆ ئێمە و دەگەڕێنەوە ئێرانە لەگەڵ ئەزموون و پسپۆڕی هیندی و ڕاهێنانی هیندی دواتر من بڕوام وایە ئەوان دەتوانن کە هەماهەنگی بکەن لەگەڵ کۆمەڵگەی کوردی بۆیە بڕوای منە ئەمە یەکێکە لە شێوازەکان و ئێمە ئاسانکاریان بۆ دەکەین بۆ هیندستان بمێننەوە باشە زۆر بەڕێز پراشانت پێسێ باڵوێزی هیندستان لە عێراق گەلێک گەلێک سوپاس بۆ ئەم دیدارە لەگەڵ تەلەڤیزیۆنی کوردستان 24 ئێمە سوپاسدان دەکەین و دووبارە دەڵێن بەخێر بێن بۆ کوردستان سوپاس بۆ ئێوە سوپاس زۆر بەخێر بێن زۆر سوپاس بینەرانی بەڕێز ئەم دیدارەشمان ئەم هافەی ڤینۆشمان لێرەدا کۆتایی دێت تا دیدارێکی دێ و بە یەک گەیشتنەوەیەکی تر شاد و بەختەوەر بن